یا باغی الخیر اقبل، ئەی ئەو کەسەی کە ڕووت لە خێر و بەرەکەت و چاکەیە، ئەی ئەو کەسەی کە دەتەوێ بەرەو چاکە بچی، ڕووبکە عیبادەتی خوای پەروەردگار، ڕووبکە عەمەل و کردەوەی باش. ویا باغی الشر اقصر، ئەی ئەو کەسەی کە تا ئێستا ڕووت لە خەراپە بووە، دەست هەڵگرە لە خەراپە. ڕوو دەکەمە هەموو گەنجێک، هەموو موسڵمانێک، هەموو دایک و خوشکێک. ئەی ئەو کەسەی کە تا ئێستا تەوبەت نەکردووە. ئەی ئەو کەسەی کە تا ئێستا ڕووت لە خەراپە بووە و ڕووت لە چاکە نەکردووە، وەرە پێغەمبەر بانگمان دەکات صلی اللە علیه وسلم، وەرە ئەو بانگکەرە بانگمان دەکات، وەرە خوای پەروەردگار بانگمان دەکات. ئەی ئەو کەسەی کە تا ئێستا تەوبەت نەکردووە ڕووت لە خەراپە بووە، دەست هەڵگرە لە خەراپە و بەڕەو خوای پەروەردگار بڕۆ، خوای گەورە دەرگاکانی بۆ بەهەشتی بۆ کردووینەوە. کاکە ناتەوێ بچیە بەهەشت؟ خوای گەورە دەرگاکانی بەهەشتی بۆ کردوویەوە. ناتەوێ.